نزیکەی دوو مانگ دەبێت مامەڵەی کۆبوونی خۆراکی هاوڵاتیانی خانەقین و ناحیە و گوندەکانی دەوروبەری بە بڕیاری پارێزگاری دیالە گواستراوەتەوە بۆ ناوەندی پارێزگاکە کە قەزای بەعقوبەیە. لە پاڵەم بڕیارەشدا دەسەڵاتەکانی بنکەی کۆبوونی خۆراکی خانەقینیش کەم دەکرێتەوە. دەرچوونی ئەو بڕیارەش نیگەرانی خەڵکی بەدوای خۆی داهێنا و دەڵێن بڕیارەکە سیاسیە و دەیانەوێت کێشە بۆ خەڵکی ناوچەکە دروست بکەن. پەتاقان حتا ختمیانش نییە، هەنێ مەرکەز تەمووین خانەقین ختمەویش لە لایەن وەرگرتنیانکردنا. مەسلەی وتی نەپیانیمەش ئەڵێم مەسلەی سیاسیە، نازانم پەتاقەتە منە وەرەقی یعنی مەسلەی سیاسی چییە؟ من خۆم وتمە پێیان، یعنی خۆم چیم بۆ بەعقوبە وتمە پێیان بۆ وەسڵ نایەن ئەی خەڵکە تێت بۆ ئێرە داهزار حکومە دەوت و داهزارش یعنی کابرا حەقیە بۆچ بۆ بەعقوبە چۆن بەس مەجموعەوە یعنی وەکیلان گشتی ناچن وەکیلە ترست بچ دەورەوە. وەڵام مشکلەی فرەس خاڵم مشکلەی یەک یعنی عەقەل چیش بۆ تۆقیعی بۆ چیشی کلتکەن لە بەعقوبە حساودی کرا ماکرا ناکەن مردم هنیانیەت باسە بچرا بەعقوبە مەشاکل بەعقوبە زۆرە حسابات زۆرە لە بەعقوبە. هەر معاملەیەکت هەست وەصلێکە هەزار دینار گەرەک بچی بەعقوبە ده بیستی هەزار چل هەزار بەس کرای بدەیت ئەو وەصلە فۆرم بایع پەتاقە تەمینیە جارە نەخانەقین ئەدریاپێت ئیسا ئەی فۆرمە ئەچێ مۆهرەکرێنە بەعقوبە مورگەی خانەقینیان بردیە سەحبیان کردیە دوای ئەوەش ئەتیە دە و دووبارە ئەیوانەوە بۆ وەصلێتتر ئەو هەزار نار وەصلەکە. سەرۆکی ئەنجومەنی قەزای خانەقینیش باس لەوە دەکات 600 بۆ 700 هزار خەڵکی سنوورەکە زەرەرمەند دەبن لەو بڕیارە و داواشی کرد لە بەرپرسانی پارێزگای دیالە لە بڕیارەکە پاش گەز ببنەوە. بەشی خۆراکی خانەقین بەڕاستی ئەوەی لابرا لە خانەقینە کۆسپێکی گەورە بەرامبەر هاوڵاتیان لە خانەقین دروستکرد بگرنە لە خانەقینە ناحیەکانی دەوروبەری ئەوەی سعدیەیە، جەلەولایە، جەبارەیە، قەرەتەپەیە، مەیانە، قۆرە توە، ئەوانەی هاوڵاتیان لەوێ بەڕاستی زۆر بە زەحمەت سەردان بەعقوبەکەن لەبەرەوە ئەو ڕێگە زۆر دوورە و هەرچەند جاریشەوە مەترسی هەیە لەو ڕێگە. ئێمە داواکارین جارێتتر ئەو بەشە بێتەوە بۆ خانەقین لەبەرەوە خانەقین دەتوانن بێژم ڕێژەی لەگەڵ ناحێگانە ئەگاتە 600-700 هزار کەس. لە دوای ئەنجامدانی ڕیفراندۆمەوە دۆخی ناوچە کێشە لەسەرەکان بە جۆرێک گۆڕاوە کە لە بەرژەوەندی کورد نییە و حکوومەتی ناوەندی تێیدا بەهێز بووە. لە پاڵ باڵا دەستبوونیشی دەستی دەگا بە هەموو کارێک و بڕیار لە دژی کورد جێبەجێ دەکات. شاخەوان محەممەد، کورسات نیوز، خانەقین.